ماوە خۆر نەماوە تیشک هەیە خۆشتر لە شەوانە چی هۆنراوە خۆم نووسراوە لیست بەڵام کاتم نەماوە هیچ چۆنە نەوانەی خۆیان وە گورگ لە جلی مەڕدا گۆڕن ڕقیان لێمەوە وا نیشان دەدەن کەوا دڵسۆزن لەسەر ڕێگای ژیانم هەر خەریکی تەپ و تۆزن هەمیشە دەیان هەوێت خاڵی لاوازیم لێ بدۆزن بەڵام دەیبینن لە مەیدانی ژیان لێم دەدۆڕن زۆر زۆریش بە پۆزم بە پۆزن ئەی ئەوە نەگری بە بریا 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 لەو کاتەوە کە خۆم دەنا بنیات هەنگاوم دەنا کەوتمە ناو چاڵ بە هەڵە لەو کاتە نەبووم وریا هەتا هەوڵ دەدەم بێمە دەرێ تێڕۆ دەچم کەس نایەتە فریام دەست درێژ دەکەم بەرەو خودا دەبێت چۆنە کە بمێنم لە دنیا. لەبیرم چووە خەڵکی کۆم لەبیرم نا بە تایبەتی خۆم چۆن بووم و ڕاستی ناوم بوونم لەژێر تیشکی خۆر تۆڕەکان هەروەکو داون کورتە ڤیدیۆ و شتی قۆڕ ئەم وەرزە چی و چی باون دەبێ بمێنم لە هێڵی مۆد هەمیشە لە دیوێکی کاول لێم دەرناچێت mobile phone هەر شتێکە لە لەشدا ماوم ناوێ بیستم بۆڵە بۆڵ خەریکە دەقەڵەشێت چاوم خەریکە دەدڕێتە بریجۆم لە هەموو شتێکدا خاوم ژیانم نەیماوە بۆنی خۆش ئەوە نەگری بە بریا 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 لەو کاتەوە کە خۆم دەنا بنیات هەنگاوم دەنا کەوتمە ناو چاڵ بە هەڵە لەو کاتە نەبووم وریا هەتا هەوڵ دەدەم بێمە دەرێ تێڕۆ دەچم کەس نایاتە فریام دەست درێژ دەکەم بەرەو خودا دەبێ چۆنە کە بمێنم لە دنیا ئەوە نەگری بە بریا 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 لەو کاتەوە کە خۆم دەنا بنیات هەنگاوم دەنا کەوتمە ناو چاڵ بە هەڵە لەو کاتە نەبووم وریا هەتا هەوڵ دەدەم بێمە دەرێ تێڕۆ دەچم کەس نایاتە فریام دەست درێژ دەکەم بەرەو خودا دەبێ چۆنە کە بمێنم لە دنیا.